تۆش بەشدار بە لە بڵاوکردنەوەی هۆشیاری تەندروستی. یەکەم بەرپرسی تەندروستی خۆت خۆدی. وەرزش بکە. من زاڵ بووم بەسەر شێرپەنجەدا چونکە تەنیا نەبووم. تەنها ئومێد و هیوە چارەسەری هەموو نەخۆشیەکانمانە. شێرپەنجا تەنها وشەیەکە. دیاریکردنی پێشوەختا بەرەو چارەسەرمان دەبات. شێرپەنجە تەنها بەشێکە لە ژیانت نەگەم و ژیان. ئەتوانین لە ماڵەوە پشکنین بۆ خۆمان بکەین. بەهێز باش یان چاوەڕێتە.